رابشی کاروباری ژنانە لە سەندیکای کرێکارانی کوردستان. ژنان پێیان باشە لە پەڵ ماڵی کرێکارە پیاوەکاندا ماڵێکی سەربەخۆیان هەبێت و تێیدا خەمی کار و کەسابەتی خۆیان بخۆن. لە ماوەی 4 مانگدا بەشەکە توانیویەتی 500 ئەندامی ژن وەربگرێت. ئێمە لێژنەی کاروباری ئافرەتانین لە سەندیکای کرێکارانی کوردستان لقی هەولێر ئەو بەشە تازە کراوەتەوە ماوەی 4 مانگە کار دەکەین لە بواری ئافرەتان. ئەمە ژوورێکی تایبەت هەمانە بخۆمان هەر ئافرەتێک کێشەی هەبوو پێویستی بە ئافرەتی کرێکار تەبعەن پێویستی بەوە بوو کە ئەمە پێداچونەوە بکەن یان هاوکاری بکەن لە دۆزینەوەی کار و شتیوە ئەوەی پێویست بی دلەخی ناکەین لەگەریان دەتوانن سەردانمان بکەن. سەندیکای کرێکارانی کوردستان لە کۆی 3000 ئەندام نزیکەی 1000یان ژنن. کردنەوەی ئەم بەشە بەکار ئاسانیەکی گەورە دادنرێت بۆ دەستی کاری ژنان. سەندیکاش دەیەوێت قۆڵ یارمەتی لێ هەڵماڵێت و جگە لە هەوڵی دۆزنەوەی کار بەدەداچوونیش بۆ ئەو کێشە و گرفتانە بکات کە بەرەوکی ژنە کرێکارەکان دەگرن. بەڕاستی ئێمە وەکو سەندیکا ئەو لێژنەیە کە سەر بە سەندیکای کرێکارانی لقی هەولێرە. ئێمە بەخۆمان هەوڵمان داوە ئەو لێژنەیە خۆیان ڕێک بێخن و ئێمەش هەماهەنگیانین هاوکاریانین سوچێ ئێمە ئەو لێژنەیە سەر بەلقا لقی هەولێریش ئێمە بەڕاستی پاڵپشت دەبین بۆ داکۆچیکردن لە هەموو کرێکارن بەبێ زیاوازی ڕەگەزی. بەشێکی تایبەت بە کاروباری ژنان لە سەندیکای کرێکاران بکرێتەوە و پێشوازیەکی گەرم لەلایەن ژنانەوە لێکراوە و وا بڕیارە بەشی دیکەش لە شارەکانی تری هەرێمی کوردستان بکرێنەوە. ساڵ حەرکی کێنن هەولێر.